باشە پرسیارێکی تر ئەگەر سوتە مناڵەکەتان بە شتێکی مەترسیدار چەقۆیە ئاگرە ئیتر کارەبایە یاریەکات و بەکاریێنێ چی لەگەڵاکەی تۆ؟ وەڵا پێیان ئەڵێم ڕۆڵە وای وا مەکەن با زەرەرتان لێ نەکەوێ با شوێنێکتان برینار نەبێ بەس بەخوا تێ جاری وایە بە قسەم ناکەن من بە باوکیان ئەڵێم لێیان بە یانی تێ هەنێ جار تەحەمولم نامێنێ تێ ئەونە لەگەڵیان نایم. مناڵەکانتان کردوە بە گیسکەکەی هەیاس. وەڵا وا دەرەچێت لەو لاوە گورگەکەی پیشان لەو لاوەشەوە تێری یەنێ بخوات بەڵێ. ئاخر کاک دکتۆر گیان مناڵ بەوا مەکەن ئاقڵ نابێت یەعنی بەڕاستی ئەم ژنە هیچ هەست بە بەرپرسیارێتی ناکات ئەو مناڵانە یەن دار و دیوار ئەنوسن ئایپاد فڕێیەن مۆبایل فڕێیەن لە خۆیانەوە یەن شت ئەشکێنن ئەڕۆن یەن بە قاچی قوڕاویەوە بەو ناوماڵە یەن و ئەڕۆن یەعنی ئەم ژنە بەس ئەڵێ وا مەکەن وا مەکەن ئاخر مناڵ بە وا مەکەن ئاقڵ نابێت. ئەزانی سروە خان تۆ توێ مناڵەکە و ڕفتارە هەڵەکە لە واز لێ بێنێ یاری بە ئاگر نەکە بەڵێ وەڵی بەر بۆ شاتین کە چارەسەرێکمان بۆ بدۆزنەوە بەڵێ ئاخر تۆ شتەکە ئەوەیە کە گوێی لێگرێ بێ تەطبیقی کەی خۆی عیبرەت لە پراکتیکەکردن و تەطبیقکردنە نەک لە معلومات لە مێشک ناگینا شتانە لەوانەیە زۆربەی ئەو دایک و باوکان و قسانەی مازان بەس تەطبیقی ناکەن خوشکی من ڕاستەکە لەویا کاک جەمال کاڵی وامەکە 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 ئی چی بکات سێ شت هەیە بۆ تۆ لە ڕێگەی ئێوەشەوە بۆ ئەو دایک و باوکانەی کە مناڵیان هەیە. یەکەم شت بۆ نمونە نمونەی هێناڵێ ئایپاد فڕێیە یان لەسەر دیوارە نووسێ. تۆ نابێ بڵێی لەسەر دیوارەکە مەنووسە. نابێ بڵێ ئایپاتەکە فڕێ مەیە ئەمە هەنگاوی یەکەمە. جاری دووەمیش فڕێیاتەوە لەسەر دیوارەکە ئەنووسێ. ئەبێ دوای ئەوە کاڵەی وا مەکە ئەبێ بۆی ڕوونکەیتەوە خوشکەکەی من ئەبێ لێرە چونکە ئێمە هەر ڕەفتارێ سلوکێک ئەکەین لێرە زانیاری شتێک هەیە کە باشە بۆیە ئەیکەین. هەر شتێ ناکەین لێرە مەعلومات هەیە کە ئەڵێن شتە خراپە بۆیە نایکەین کەواتە تۆ قۆناغی یەکەم هەنگاوی یەکەم ئەڵێی وا مەکە مەسەن لەسەر دیوارەکە مەنووسە ئایپاتەکە فڕێ مەیە مەسەلەن ئەو شتە مەیە بەویا ئەمە باشە بەڵام ئەبێ بۆشی ڕوون کەیتەوە بۆ نەیکات چونکە هەتا قەناعەتی لا دروست نەبێت هەتا زانیاری نیتە دووبارە یەکاتەوە بۆ نمونە ڕۆڵە ئایپاد بۆ ئەوە نییە فڕێی بەی ئایپاتەکە یاو بە دیوارەکە ئەشکێ دوایی پارێکی زۆرمان پیاوە ناتوانین بێکڕینەوە لە یاریکردن بێ بەشەبی ئینجا هاوڕێکان هەیانە تۆ نیتە منیش ناتوانم جارێکە بۆ بکڕم کەواتە لێرەیە بۆم ڕوون کردەوە ڕاستە ئایپاد نابێ فڕێ با بەس بۆ فڕێشی نەیە لەبەر هەڵەیە ئەمە بۆم ڕوون کردەوە لێرە معلومات پەیا بوو ئینجا ئەوەش کافی نییە ئەبێ خاڵی سێمیشی لەگەڵا بێ ئەی چی بکات ئەبێ بە دیلەکەشی بیت ئەو هەرەوە نازانێ ئەڵی ڕۆڵە حەز بە شت فڕێیانەکەی ئەوە تۆپە فڕێیە تۆپ بۆ فڕێیانە ئایپاد بۆ فڕێیان نییە لە هەمان کاتا نووسین لەسەر دیوار تۆڵی لە مەینوسە لەسەر دیوارەکە مەینوسە لەسەر دیوارەکە مەینوسە مەکە مەکە بۆیە بە قسەت ناکات چکە بەس یەک خاڵێ باس کردەوە دووەم عەینەن شت وەکو ئایپاتەکە بێ بۆی ڕوونکەیتەوانێ ئەو دیوارە کە ئەینوسی دیوارەکەمان پیسە بێ سبەینێ ئەگەر یابێ بۆیاخی کەین بۆیاخی کەین ئەبێت لە ڕۆژانەکەی تۆ ببڕین پارەی تیا ئینجا پەڵە پەڵە دەرەچێ خەڵک یە بۆ ماڵ ماڵ بۆی ڕوونەکەمەوە کە ئەم کاری کردوێتی هەڵەیە ئەبێ مەعلوماتەکە لێرە هەبێ ئینجا دوای ئەوە بەدیلەکەی ئەیەمێ ئەی چی بکات ئەو هەرەوە ئازانێ وەرە ڕۆڵە گیان حەزگەی لەسەر دیوار بنووسی whiteboard ێکە کارتۆنێکە بۆی دانێم بە لەزگەی نێم بە دیوارەکە وەر لەسەری بنووسە ئەها بەدیلەکە چیەتی چکۆ مناڵە نازانێت وازانێ یاخود وەرەقە و کاغەزێکی من ئا وەرەقەی شویان وەرە دانیشە لەسەر مێزە وەرە باوکە چیە نووسی بنووسە هاتوون گیان پەروەردە بەم شێوا بێ نەک بەوەی ئێوە کە مەکە مەکە ئەی چی بکات ئەبێ فێریکەی چی بکات و بۆش نەیکات ئەبێ بۆی ڕوونکەیتەوانێ بەڵێ.